بەناوی خدای گەورە و مێرەبان، سڵاو هاوران. لەمانەیەدا باسی ماکلاورین دەکەین کە بابەتێکی ماتماتیکە و بابەتێکی زۆر ئاسانەکە. ماکلاورین چییە؟ ئەوەیە کە پشت بە سیرێز دەبەستێت، واتە بە ڕێگەی سیرێز دەتوانین هەراو کێشێک بمانەوێت بیدۆزنەوە. هەتا سیرێزەکە دوور و درێژ بێت، ئەوا چیە بێت؟ ئەگەین بە ئەنجامی ڕاستەخینە. بۆ نە ئەمەمانەیە نرخی ئەکسپۆنەنشیاڵ دەرکەین بە سیرێز و ماکلاورین بەکاردێن، نەگەرمانێ ساین یاخود کۆساین یاخود تان هەر شتێک بێت کە بتوانین بە ڕێگەی سیرێز بیدۆزینەوە. سەرتا دێنە سەر چەند تێبینیەکەی بزانن لە گروپەکە ژاماژەمان پێکردووە بۆ دروستکردنی ژمارەی جووت. هەمیشە سێ ڕێگەمانی یاخود دو ئێن یاخود دو ئێن زای دو یان دو ئێن ماینەس دوو، چونکە دوو لێکدانی هەر ژمارەیەکی بکەیت ئەکاتە جووت، ناقسی جووتی ژیگەی هەرەکاتە وجود. بەڵام ئەگەر بمانێ ژمارەیەکی تاک دروست بکەین، ئەوا دو ئێن ماینەس یەک یاخود دو ئێن زای یەک بەکاردێنین، کە ئەمە لە ڕێگەکانی سیرێزا لەو زیاتر خوێنر بێتمان. و ئەوە بزان هەمیشە لە ماکلاورین و تایلەرا چیات ئێنەکەمان لە سفرەوە دەست پێدەات. لەوێ بەهێمە ئەم یاسایانە زۆر قورەێ بۆ ئێمەچی ڕاستەخۆ دەچینە سەر نمونە. لەم نمونە و ئاماژە بە هەموو شتێک دەکەین، دێنە سەرچی نمونەیە گەڵەچی فاینزە ماکلاورین سیریس فۆر ئف یەکس یەکسانە بە ئەکسپۆنەنشیاڵ یەکس کاتێک یەکسەکەمان یەکسانن بە سفر. هەر کاتێک یەکسەکەمان یەکسان بە سفرەوە ماکلاورینە، ئەڵێ ئەکسپۆنەنشیاڵ یەکسیش بدۆزەرەوە. ئێمە دێنە سەر نمونەکەمان، یەکەم شت چی ئەکەین؟ ئف یەکسە نووسین ئف یەکسەکەمان یەکسانە بە ئەکسپۆنەنشیاڵ یەکس. داتاشراوی یەکەمی بۆ وەرگرە هەر کاتێک ئەکسپۆنەنشیاڵ یەکس، داتاشراوی دووەم وەرگرە بە ماشەوە، داتاشراوی سێمیش بە ماشەوە. دەوێت نرخی یەکسەکەمان سفر بوو، نرخی یەکسەکەمان لە ماکێشەیەدا ئەنینەوە. ئی بەتوانی سفر ئەکاتە یەک، ئی بەتوانی سفر ئەکاتە یەک، واتە داتاشراوی یەکەم و دووەم و سێمەر ئەکاتە یەک. داوە چی ئەکەین بۆ ئاسانکاری خۆمان؟ لەتەک ئف یەکسەوە ئەنووسین ئێنەکەمان یەکسانە بە سفر، لەتەک داتاشراوی یەکەمەوە ئەنووسین ئێن یەکسانە بە یەک، لەتەک داتاشراوی دووەم ئێن یەکسانە بە دوو، لەتەک داتاشراوی سێم ئێن یەکسانە بە سێ، واتە داتاشراوی حەوتەمیش وەرگری ئەنووسین ئێن یەکسانە بە حەوت. ئەمە نەگۆڕە بۆ هەموو نمونەکانە، چونکە وتمان لە ماکلاورینە هەمیشە ئێنەکەمان لە سفرەوە دەست پێکات. دێنە سەر ئەمە. ئەنجا ئەڵێن چی؟ ئەنجا بۆ دروستکردنی سیرێسەکەمان چی ئەکەین؟ ئەڵێن ئێف فەتحەکەم ئف یەکسەکەمان چەند دەرچووە؟ یەک. ئەڵێن ئەو ئەنجامە وەرنە یەک، یەک کەڕەتی ئێکس بەتوانی ئەو ئێنە دەسەد فاکتۆریاڵی ئەو ئێنە، واتە چی؟ واتە یەک کەڕەتی ئێکس بەتوانی سفر لەسەر فاکتۆریاڵی سفر، کەواتە بێدە چی؟ یەک کەڕەتی ئێکس بەتوانی سفر لەسەر فاکتۆریاڵی سفر هەرەکاتەوە یەک، چونکە فاکتۆریاڵی سفر ئەکاتە یەک، ئێکس بەتوانی سفر ژێرەکاتە یەک. دوایە بۆ دووەم دانە ئەڵێن چی؟ یەک کەڕەتی ئێکس بەتوانی یەک لەسەر فاکتۆریاڵی یەک، زائیدەن یەک کەڕەتی ئێکس بەتوانی دوو لەسەر فاکتۆریاڵی دوو، زائیدەن یەک کەڕەتی ئێکس بەتوانی سێ لەسەر فاکتۆریاڵی سێ، واتە لەسەر توانەکەی هەر شتێک بوو لەسەر فاکتۆریاڵی ئەو ژمارە. ئەسا ئەم سیرێسەمان بۆ دەرەچێ دەبێت چی؟ یەک زائیدەن یەک لەسەر فاکتۆریاڵی یەک ئێکس، زایدن ئەکس دوجا لەسەر فاکتۆریاڵی دوو، زایدن ئەکس سێجا لەسەر فاکتۆریاڵی سێ. تۆ وازم ئێنانە بێنەکە نووسیمانە سەر لەنێ ئێنی تازە بنووسە، ئێنی تازە نووسین. لەتەک یەکەم بڕۆ ئەنووسین ئێن یەکسانە بە سفر، لەتەک دووەم بڕۆ ئێن یەکسانە بە یەک، ئێن یەکسانە بە دوو، ئێن یەکسانە بە سێ، وادە چەند بڕبوو بەم شێوازارن هەمیشە لە سفرەوە دەست پێکاتەوە بزانە. دوای ئەوە سێری بکەنە بێت چی بکەین؟ ئەم سیرێسە دروست بکەین. ئەم سیرێسە چۆن دروست دەکەین؟ ئەبینین سێریکە لێرە ئێکس بتوانی سفرە، لێرە ئێکس بتوانی یەکە، ئێکس بتوانی دوو، ئێکس بتوانی سێ، کاتە ئێکس بتوانی ئێنە سەری کردەکەمان. ژێرە شتێکە فاکتۆریاڵی سفر، فاکتۆریاڵی یەک، فاکتۆریاڵی دوو، فاکتۆریاڵی سێ، کاتە ئەمە چیە؟ ئێن فاکتۆریاڵی، کاتە ئەوە ڕێگەی سیرێسەکەمان بوو لەوە زیاتر هیچی دەر